$200, $200 باشه. لە بەخواناتان ئەو کەسێکە کارتێکی ڤاکسین بێ لەدانی ڤاکسین ئەیابێکی چتر وەکو وایە پاسپۆرتێکی مردنی مسۆگەر کردو. تۆڕا کۆمەڵایەتیەکان و بازاڕ بووە بە شوێنێک بۆ مامەڵەکردن و سەوداکردن با کارتی ڤاکسینەوە. لە ئێستادا بە شێوەی ئاشکرا بانگەشە بۆ ئەوە دەکرێت بەبێ ئەوەی ڤاکسین بەکاربهێنیت دەتوانیت لە ماوەی 24 کاتژمێردا ببیتە خاوەنی کارتێکی ڤاکسین لە بەرامبەر بڕێک پارەدا. لە ڕێگەی تەلەفۆنەوە لەگەڵ یەکێک لەو باندانەدا قسە دەکەم و پرسیار لەسەر چۆنێتی دەرهێنانی کارتی ڤاکسینی لێ دەکەم. ئەلو کاکە برا چۆنی؟ باشی. زۆر سپاس کاکە. ئەم ڕقەمەی تۆ لە پەیجێک بینیم، نووسراوە کارتی ڤاکسین دروستەکەن. کارتی ڤاکسین چۆن دروستەکەن بێ زەحمەت؟ وەڵای پێویستم پێیەتی من. شتەکانتان چی و چیتان پێویستە لە بەغا دەریەکەن؟ چی و چیتان پێویستە بۆی لە ڕقەم ئەم ڕقەمەتان چی لەسرە بۆی بتان بنێرم؟ ڤایبەری لەسرە؟ باش باشە کاکە. چەندێکی تی ئەچیە و بە چەندێک دەرەچێ؟ بەڵا ئەی نرخەکەی چەندە کاکە؟ $275. کەمتر نابێ؟ شتێک خاطر باشە کاکە، دەستت خۆش بێ. ئێوە لە سلێمانی نیان چۆن؟ لە سلێمانی. باشە گیان، دەست خۆش براکەم. زۆر سپاس. چاوەکم خانە. لە ماوەی کەمتر لە دوو ڕۆژدا ئەو کەسە بە فەرمی کارتێکی ڤاکسینی بۆ دەرهێنام کە تۆمارکراوە لە وەزارەتی تەندروستی عراقی. ئەوەی دایک و تەواو بووە و شەڵا بەیانیەدار و دەستمان لەکوات عەزەنەبێبوونی تەسلیمیتی دەم. کاکە ژیان باشی. کارتێکی ڤاکسین دێ بەناوی ئافرەتێکۆ لای ئێمە ئێمە دروستمان کرد. ئێستا نازانم ناتەوێت تۆیان شتێک ناتەوێت. زۆر ئاساییە، بەڵام جاری شتە ناتوانی کار دەرکەی تۆرەبەرین ناو لە سیستەما هەیە و کارتەکەشت لای ئێمە و ڤاکسینیش پێی کارتە نازانوانێ. ئیتر کەیف خۆتاگەرەتەوێتەوانێ وەرە وەری گرۆگەر ناشتێتەوە. من لای خۆم حیزی دەکەم. دەمویست لەم بە دۆداچوونەدا کارتەکە لەو کەسە وەربگرم، بەڵام وەکو خۆی لە پەیوەندیە تەلەفۆنیەکە داوتی بەهۆی ئەوەی ئیشەکەی قاچاغە ناتوانێت خۆی دەربخات. هەروەک چۆن کارتی ڤاکسین بە پارە دەردەهێنرێت، بە هەمان شێوەش لە بەشێک لە نەخۆشخانەکاندا و لە کاتی ئەنجامدانی تێستی کۆرۆنادا ئەنجامەکە لەسەر خواستی کەسەکە بە بڕێک پارە دەگۆڕدرێت. لە پۆزەتیڤەوە دەکرێت بە نەگەتیڤ و بە پێچەوانەشەوە. دەرهێنانی کارتی ڤاکسین بە شێوەی نهێنی شتێکی نوێ نیە بۆ بەرپرسانی کارتی تەندروستی و ئاگادارن لەوەی ئەو کارە دەکرێت. ئەوان دەڵێن چاودێری وردی سەنتەرەکانی پێدانی ڤاکسین دەکەین و هەر کارمەندێک ئەو کارە بکات ئەوە لێپێچینەوەی لەگەڵدا دەکرێت. ئەو شێوە ناچاریی کە ڕاگەیەنراوە بۆ فەرمانبەران بۆ وەرگرتنی ڤاکسین وای کردووە دەستبەرن بۆ زۆر کاری نابجێ، نایاسایی، نەشیاو لە ڕێگەی ئەوەی کە بە شێوەیەکی ئەوەی بازرگانی پێوە بکرێ ئەم کارتە بەداخەوە. من ئەمی شەوتوومە ئەو کەسێک کە کارتێکی ڤاکسین بێ لێدانی ڤاکسین ئەیابێکی چتر وەکو وایە پاسپۆرتێکی مردنی مسۆگەر کردوێ یابێتی دەستی ئەو کەسە.
حکومتی هرمی کردستان ورگرتنی واکسینی کردوا بناچاری اما شوای کردوا مامالا کردنو در هنانی نرخی کارتی واکسین با شوی نایاسایی زیاتر ببید چونکه هشتا کسانی کن بروین با ورگرتنی پیکوتا کنیا. یکی کل سنترکانی ورگرتنی واکسین سامان 85 ساله امرو لیک یک لسنترکانی پیدانی واکسین خوی کتا او دلید اگرچی رنگا کاریگری خراپی لسر جستم هبید بلام نکرید پنا برما بر اوی که استاب با پاره کارتی واکسین در دهند رید اگر ما یکم جرمه زور پیویسته اما خواقا من بوشتی که وی بولو بلای نجات من بیه که لیم واکسین اگر خواه من بیه ما ایستا که بعضا کسی یکم ترخمیتی اگر نزنم لبر چی اما که او بلا پیسه ها تو او کورونا که ایگرین چنگ زوزو به نراحتی و به نخوشی لم لا درزی بکر بین و حب بکر بین و علاج و امشتانت ایتا امشتان مشت وکسین ها تو و بلاشیش بپاره اراوی سلوانه بپاره با خالی سری با بگیرته ایتا بلاش خالی خوی نه زور احسانه لعراق و هرمی کردستان پرسی گندلی و برتیل ورگرتن لا برانبر رای کردنی کاری لا دزگاکانی حکومت مرجوی کی دیرینی هیا بلان پرسکا بگات اوی پیوندی با تندرستی گشتی و هبید مترسیکا زیاتر دکاد پرسیار اویا دبید تاوکوکی ماملا با تندرستی و جیانی هاولاتیان او بکرتو چی دی کماوا بازرگانی پیو نکرد هوراز احمد شار پریز سلیمانی We'll be right back.